ژمان جارێکی دیکە سڵاو لەبێت. ئێمە لە ناوچەیەکی گەشتیاری دەڤەری باڵەکاتین کە بە دروستی دەکەوێتە سنووری شارەدەی گەڵاڵا. لێرە بۆی بوونی سەرچاوی ئاوی زۆر دارودرەخت سێبەر و نزمی پلەکانی گەرماوای کردووە کە ژمارەیەکی زۆری گەشتیار ڕوو لێرە بکەن. ئەو گەشتیارانە لە شار و شارۆچکەکانی باشووری کوردستانەوە هاتوون. ئەوەی کە ئێمە لێرە تا ئێستا بینیمان زۆربەیان کوردن لێرە لە ژێرکەپرەکان دەحەسێنەوە و کاتەکانی خۆیان بەخۆشی بەسەر دەبن و لە نێو ئاو کاتەکانیان بەسەر دەبن. هەر چۆنێک بێ کاتێککە هەست بە بەرزی پلەکانی گەرما دەکەن دەستە نێو ڕووبار بۆ ئەوەی لە ڕێگای ڕووبار پلەکانی گەرما بە هەست بە گەرمانەکەن. هەوڵ دەدەین بچینە لای خێزانێک و قسەیان لەگەڵ بکەین. لێرە شایی دەکەن بەشێکیان دانیشتوون دەچینە لایەن قسەیان لەگەڵ دەکەین. ئەوە یەکێ لەو خێزانانن کە دانیشتوون هەوڵ دەدەین قسەیان لەگەڵ بکەین و بزانین لە کوێوە هاتوون و چی دەکەن. سڵاوتان لەبێ لە کوێوە هاتوون؟ لە هەولێرەوە. بۆ چ شایی دەکەی گەرمات نییە؟ نا جێوە چ خۆشە. دەکەیەوە هاتووی؟ لە دوێنشەوە. باش تۆ پێم بڵێ جوانیەکانی ئێرە چین خۆشەکانی ئێرە چین؟ بەڕاستی ئاوەکە سەرنجڕاکێشە زۆر خۆشەکە. تە چ خۆش بەسەر دەبێ؟ ئیتر جێوە چ خۆشە و جەوی دەگۆڕن. باشە یوادانی کە جەوێ چی خۆشتان هەبێ دەچینە لای پیاوەکانیش بێبەش نەکەین لەگەڵ پیاوەکانیش قسە دەکەین. ئەگەر کەمێک سەوتی کەم کەن سڵاوتان لێبێت. کەمێک سەوتی کەم کەن خاڵە جان سڵاو لێبێ لە کوێوە هاتووی؟ لە هەولێرە. لە هەولێرەوە هاتووی؟ ئێرەت بەلاوە چۆنە؟ وڵا خۆشە. خۆشەکەی چییە؟ وەڵا جێیەکەی خۆشە. ئاو شار لێرە بێ هەر نەخۆش ناکەوی. گەرمات نییە؟ ناوە باشە. باشوادانی کام ڕۆژێکتان هەر ئەرێ وەڵا ئیشاڵا. باشە سپاسە دەکەن. کامەتان شۆفێرن؟ کامەتان شۆفێر؟ سڵاو لێبێ. پێمان بڵێ لە هەولێر تا گەیشتی ئێرە ڕێگاکە چۆن؟ ڕێگاکە زۆر باش بوو. جادەکە چۆن بوو؟ ڕێگاکە باشە یان خراپە؟ وەڵای ڕێگ لەو مەگل هەیە تاسێ هەیە یەکسایدە دیانەی ڕە یەکسایدە و تەشیشە. واتە ڕێگاکە ناخۆش؟ ئەرێ وەڵا ڕۆژانە لەوانە عادیسە لەو شارعەیەبی. بێگومان لەوانەی ناوێ بەداخەوە بەردەوام ڕووداوی لێ ڕوودەدا و ئەو ڕێگای بە ڕێگای مەرگ ناسراوە. بەڵام هیوادارین کە ئەو ڕێگایە چاک بکرێت. سپاستان دەکەن. هیوادارین گەشتێکی خۆشتانە بێت. ئێستا چای ئامادەکرایە بەڵام نازانی بۆ نیوەڕۆ چیان ئامادە کردووە. سڵاو لێبێ. چیتان لێ ناوە بۆ نیوەڕۆ؟ وەڵای برنج و مەرەگە و گۆشت. لەسەر داوای چیە خواردنەوە ئامادە کردیە؟ هەموو لەسەر خواردنە ڕێکەتون؟ بەڵێ بەڵێ هەموومان ڕێکەتون لەسەر خواردنە. چەند خێزانن پێکەوەهاتوون؟ وەڵای تەقریبەن شەش خێزانین. بە چەند سەیارە هاتوون؟ چوار سەیارە. چەندەم جارتە دەی بۆ ئێرە؟ ئێرەت بەلاوە چۆنە؟ وەڵای زۆر زۆر خۆشە. بەڵێ بەڵێ یەکەم جار. خۆشەکەی چییە؟ خۆشەکەی ئەوە یانی جەوەکەی کە دەگۆڕی فێنکە یانی خۆشە یانی منداڵەکان یانی خافرانە ناو ئاو هەوایەکەی خۆشە زۆر خۆشە. هیوادارین کە هەموو ڕۆژێکتان هەر گەشت و سەیران بێت. ژوان ئەوان هاتوونێتە شوێنێکی گەشتیاری زۆر خۆش. پلەکانی گەرما لێرە نزمن و سەرچاوی ئاوی زۆرە. ئەگەر کاکە ڕانداوکاری مام بکات بۆیە بەشێک لەوانەیە کە لێرەن گەشتیاران شایی دەکەن بۆ پێپلەکانی گەرما نزمن و کەش و هەوایەکی فێنک و سازگاری هەیە بە پێچەوانەی شارەکانی هەولێر دۆک سلێمانی هەڵەبجە بۆیە ڕوویان لێرە کردووە. بەشێکیان یەکەم جاریانە دێن بۆ ئێرە ژمارەیەک گەنجی لێیە کچی لێیە. ئیتر بەشێکیان بە خواردن سەرقاڵن بەشێکیان بە ئامادەکردی چا لێرە بەشێکی دیکە دانیشتن. ژوان نازم بەگە دەرفەتە بێ حەزەکەم بچمە لای ئەوانش ئەگەر لەگە هەر یەکێ قسە بکەم چکە ئەوانش حەز دەکەن ئەگەر دەرفەتیەوەم پێ بدەن. سڵاوتان لێبێت. لە کوێوە هاتوون؟ لە پیرما. لە پیرما؟ بەڵێ. چەندەم جارتە دی بۆ ئێرە؟ تەقریبەنەوە یەکەم جارمانە. کەشوهوا ئێرە بەلای ئێوە چۆنە؟ وەڵای شوێنێکی بەڕاستی خۆشە یانی جێنشی دڵکراوەیە. بەڵام بەڕاستی کەرتی گەشتیاری لە هەرێمی کوردستان زۆر لە دواوە یانی بەڕاستی دەبی پێم بڵێ ڕخنەکان چین؟ بەڕاستی دەبی حکومەت ئاوڕێکی جددی لە مەسەلەی گەشتیاری بداتەوە چکە گەشتیاری ئەنی شتەک نییە کە بەڕاستی ئێهمال بکرێت لە کوردستان. شوێنی زۆر زۆر خۆشمانەیە لە کوردستان. بەڕاستی دەبی گرنگی پێ بدرێت. واتە مەبەست ئەوەی بە شێوەیەکی بابن سەردەمیانە گرنگی پێ نەدرێت؟ بەڵێ بەڵێ بەڕاستی یعنی ئەو هەموو داهاتە کە هەیە با لە گەشتیاری سەرف بکرێت ئەو کە پارە دەگەڕێتەوە لە حکومەتی ڕێگاوبان چۆنە؟ وەڵای ڕێگاوبان زۆر زۆر خراپە بەڕاستی. بەڕاستی یعنی ڕێگای هامیلتۆن هیچ ئەوەی نییە کە بەڕاستی پێداهاتووشەوە بێتە کرد. سپاس دەکەین. زۆر سپاس. ژوان گلەیی هەم گلەیی هەم قسەی ئەوانیش ئەو گەشتیارانە گەیشت. ئێران بەلاوە خۆشە. ناوچەیەکی فێنک و سازگارە. سەرچاوی ئاوی زۆرە. پلەکانی گەرمانز بن. بەڵام وەک ئەوەی ئەوان دەڵێن هەم لە ڕووی دیزین و گرنگی پێدانی ناوچە گەشتیارەکان وەک پێویست نییە هەمیش ڕێگاکان زۆر خراپن. بەڵام